عەمڕی کوڕی عاس، پیاوە زیرەکەکەی ناو ئیسلام، دەگێڕنەوە لە یەکێک لە ڕۆژەکاندا عەمڕی کوڕی عاس بە کارێک ناچار دەبێت بە تەنها بڕوات بۆ شاری مەدینە، بەڵام لە ڕێگا لەلایەن کۆمەڵێک چەتەوە دەستگیر دەکرێت. چەتەکان نەیاندەزانی کە ئەو کێیە، تەنیا ئامانجیان ئەوە بوو کە بیکوژن، بەڵام عەمڕ دەیانوەستێنێت و پێیان دەڵێت بوەستن، ئەگەر من بە شمشێر بکوژن ئەوا هەموومان دەمرین. چەتەکان پێیان سەیر بوو، بۆیە پرسیاری لێ دەکەن بۆچی؟ عەمڕیش وەڵامیان دەداتەوە بەوەی کە ئەو نەخۆشییەکی هەیە ئەگەر بڵاو ببێتەوە ئەوا هەموو ئەوانەی لە چواردەورین دەمرن. هەروەها دەشڵێت بۆیە بە تەنها هاتووم، چونکە دەمەوێت بە تەنها لە شوێنێکدا بژیم و هیچ کەسێکی لێ نەبێت، بۆ ئەوەی بە تەنها بمرم، کەس تووشی ئەو نەخۆشییە نەبێت کە من گرتوومە. پاشان پرسیارەکات کە کێ بە دەستەکانی منی گرت؟ ئەوانیش وتیان کە سەرۆکەکەیان بووە. عەمڕیش وتی دەبێت ئەویش لەگەڵ مندا بێت، چونکە تازە تووشی نەخۆشییەکە بووە. لێرەدا چەتەکان پلانیان دانا کە سەرکردەکەیان لەگەڵ عەمردا بنێرن، چونکە دەیانویست ڕزگاریان ببێت لە دەستی، بۆیە ئەوان ڕادەکەن و سەرۆکەکەیان بە تەنها بەجێ دەهێڵن. لێرەوە عەمڕی کوڕی عاس بە سەرکردەی چەتەکان دەڵێت، ئەو نەخۆشیەی من هەمە پێی دەوترێت زیرەکی، من لەوە دەترسام بڕوا بە قسەکانم نەکەیت و نەکەویتە ئەم داوەوە. دواتریش عەمر هەڵدەستێت بە کوشتنی سەرکردەی دزەکان. ئەمە یەکێکە لەو چیرۆکانەی کە دەربارەی زیرەکی و ئازایەتی عەمڕی کوڕی عاس گێڕدراوەتەوە و گرنگییەکی تایبەتی هەیە. عەمڕ لە پێش هاتنی ئیسلام پیاوچاکێکی قوڕەیشیەکان بوو، بە زیرەکیەکەی ناسرابوو کە هیچ نموونەیەکی نەبوو، تەنانەت دەوترێت هیچ یەکێک لە سەرکردە ئیسلامیەکان هێندەی ئەو زیرەک نەبوون. لە ساڵی هەشتی کۆچی موسڵمانبوونی خۆی ڕاگەیاند. لە دوای ئەوە موسڵمانەکان جەنگی ئەحزاب بەرپا ئەکەن. عومەڕی کوڕی خەتاب کاتێک عەمڕی کوڕی عاس بۆ فتوحاتی ماڵی پیرۆز دەنێرێت، بەوە پەسنی دەکات کە توانیوێتی بە زیرەکیەکەی سەرکردەی ڕۆمەکان لەناو بەرێت و سەرکردەیەکی عەرەب بخاتە شوێنەکەی. عەمڕی کوڕی عاس لە میسڕ لە تەمەنی 88 ساڵیدا کۆچی دوایی دەکا و کۆتایی بە چیرۆکی ئەو کەسە زیرەکە دێت.